سلام علیکم قوتابیانی ئازیز و خۆشەویست لە بابەتێکی گرنگی ڕێزمانی کوردی پۆلی دە ئامادەی لەگەڵتانم کەش بریتیە لە هاوەڵناوی ژمارەی ڕێکخستن قوتابیانی بەڕێز لە بابەتی پێشوو هاوەڵناوی ژمارەی بنزیمان خین ئەمڕۆکە ئینشاڵا پشتوانی خودای گەورە دووەم بابەتی هاوەڵناوی ژمارە دەخین کەش بریتیە لە هاوەڵناوی ژمارەی ڕێکخستن قوتابیانی بەڕێز هاوەڵناوی ژمارە ڕێکخستن پێناسەیەکی هەیە پێناسەکەی دەڵێتن بریتە لەو هاوەڵناوەی کە ناوە ژمێردراوەکەی دوای خۆی بە شێوەی ڕیزبەندی یان زنجیرەیی نیشان دەدات. باشە واتە هاوەڵناوی ژمارەی ڕێکخستن بۆ ڕێکخستن و تەرتیبکردن و دانانی ڕیزبەندی و زنجیرە بەکاردێن. کاتێک کە ئەم ئەو هاوەڵناوی ژمارەیە بەکاردێنین ئەو مەبەستمان ئەوەیە کە ئایا یاخود یان ڕیزبەندی دابنێن شۆتە زنجیرەی لە دوای یەکتری دابنێ. ئەوجا قوتابیانی بەڕێز ئەوەی لێرەدا مهیمە ئەمە ئیشمان بە دوو شتی دەبی لەو بابەتەی دوو پاشگرمان هەیە پاشگری ئەم لەگەڵ ئەمینی هەر کاتێک هەر کاتێک ژمارەک ئەم یاخود ئەمنی چۆ سەر ڕاست ژمارەکە دەبێتە هاوڵناوی ژمارەی ڕێکخستن و خەڵاس و بڕاوە سا بۆ نمونە دەڵێ قازی محەممەد یەکەمین سەرۆک کۆماری کوردستان بوو باشە ئەها یەکەمین باشە چی چۆتە سەر ئەمینی چۆتە سەر کەواتە یەکەمین بریتە لە هاوڵناوی ژمارەی ڕێکخستن و خەڵاس و بڕایەوە ئەز ئێستاکانە با بێن بزانین ئێمە چۆن هاوڵناوی ژمارە ڕێکخستن دروست دەکەین قوتابیانی بەڕێز لە یاسای یەکەم دەست پێ دەکەن تەبعەن بنچینە دروستکردنی هاوڵناو ژمارە ڕێکخستن هاوڵناوی ژمارە ڕێکخستن و هەروەها هاوڵناوی ژمارەی کەرتی بریتە لە هاوڵناوی ژمارەی بنجی کاتێک ئەمە دەمانێ هاوڵناوی ژمارە ڕێکخستن دروست بکەی دەرێ هاوڵناوێکی ژمارەی بنجی دەهێنی پاشان پاشگری ئەم یاخود ئەمینی دێخە سەر ئەوە هاوڵناوی ژمارە ڕێکخستنمان بۆ دروست دەبێت بۆ نمونە یەک بیگۆڕە لە هاوڵناوی ژمارە ڕێکخستن دەڵێ یەکەم یانیش یەکەمین ها یەکەم یانیش یەکەمین 20 دەبێت دەبێتە بیستەم یانیش بیستەمین 44ەم 44ەم 44ەمین ڕاست دەبێتە هاوڵناوی ژمارە ڕێکخستن کەواتە هەر کاتێک ئەمە ژمارەک پاشگری ئەم و ئەمینمان هاویشتە سەرێ ئەوە ژمارەکە دەبێتە هاوڵناوێکی ژمارەی ڕێکخستن یاسای دووەمیان بریتیە لە چی دیسانەوە هاوڵناوی ژمارەی بنزی لەگەڵ ناوبەندیی هەر ناوبەندیی لەگەڵ پاشگری ئەم یانیش ئەمین قوتابیانی بەڕێز ئەوە چییە هەر کاتێک کە هاوڵناوی ژمارەی بنزی ویستمان بیگۆڕین لە بۆ هاوڵناوی ژمارە ڕێکخستن ئەگەر ژمارەکە هاوڵناوی ژمارە بنزیەکە بە پیتە بزوێنەکان کۆتایی هاتوو بە پیتی ئۆ بوو یاخود بە پیتی ی بوو یاخود بە پیتی یێ بوو یاخود بە پیتی بزوێنی درێژ بوو یاخود بە پیتی بزوێنی کورت بوو لەو حاڵەتەی ئەو پیتانە ئەگەر ژمارەکە بۆ پیتانە کۆتایی هاتوو کە دەیگۆڕی لە بۆ هاوڵناوی ژمارە ڕێکخستن ئەو ئەو ناوبەندیەی لۆ دادەنێ ئەوجا پاشان ئەو مۆمینەکەی لۆ زیاد دەکەی بۆ نمونە تەمەشا ژمارە سێ بکە سێ بەس کۆتایی هاتیە بە پیت بزوێنی یێ ناتانی بڵێ سێ ناتانی بڵێ سێ ئەم یانیش سێ ئەمین باشە لۆ ناتوانین چکە یێ بزوێنە بزوێن کوتەکەش ئەوە پیتێکی بزوێنە یێ پیتی بزوێنە ئەوێ بزوێنە کوتەکە ئەویش پیتێکی بزوێنە ئەمە ناتوانین پیتی بزوێن لە دوایەکتری بێنین لە زمانی کوردی دێن سەکەین دێن ناوبەندێکی لە نێوان ژمارەکە و پاشگرەکە دادەنێن بۆ نمونە ئەها سێ بەس کۆتایە کەوتمان بە یێ ئەو ناوبەندیە لۆ زیاد دەکەین ئەوسە پاشان ئەمەکەی دەخینە سەر و خەڵاس و بڕایەوە سێ دەبتە سێمین ئەها ناوبەندیمان لۆ زیاد کرد ئەوسە پاشگر ئەمینمان لۆ زیاد کرد نۆ بە پیتی ئۆ کۆتایی دێ کە دەیگۆڕم لێ بۆ هاوڵناوی ژمارە ڕێکخستن ناوبەندی لۆ زیاد دەکەم دەبتە نۆیەم یانیش نۆیەمین دە بە پیتی بزوێنی کورت کۆتایی دێ کە بیگۆڕم لۆ هاوڵناوی ژمارە ڕێکخستن دەبتە دەیەم یانیش دەیەمین سی بە پیتی ی کۆتایی دێ بیگۆڕین و هاوڵناوی ژمارە ڕێکخستن دەبتە سیەم یاخود سیەمین ناوبەندی لە بۆی دادەنێین ئەو جارە 50 بیتی بزوێنی درێژ کۆتایی دێ باشە کە دەگۆڕن بۆ هاوڵناوی ژمارە ڕێکخستن ئەو یەی لەبۆ دادەنێم پاشان پاشگری ئەم یاخود ئەمینی لەبۆ زیاد دەکەم دەبتە پەنجایەم یانیش پەنجایەمین ئەوە یاسای دووەمینە یاسای سێیەمینیشان قوتابیانی بەڕێز هاوڵناوی ژمارەی بنجی لەگەڵ ناوبەندی و لەگەڵ پاشگری ئەم یاخود ئەمین ئەوە تایبەتە بە ژمارە دوو هەر کاتێک کە ئەتوو بیست هاوڵناوی ژمارەی دوو بگۆڕی لە بۆ هاوڵناوی ژمارە ڕێکخستن لەو حاڵەتی سەکە قوتابیانی بەڕێز بە عەمەلەکەتان پێ بڵێم ئەوە دوو پاشگری ئەم ئەمین یاخود ئەمی دێخە سەر دەبتە دووەمین یاخود دووەم بەس لێرە مشکلەکمان هەیە مشکلەکە چییە؟ دوو بەخۆی بە پیتی بزوێن کۆتایی دێ ئەو دەبڵ بە پیتی بزوێن دادەبێتن پاشگرەکەش بە پیتی بزوێن دەست پێ دەکا باشە یەک ناکرێت دوو پیتی بزوێن دوای یەک بێن دێ چ دەکەی دێ ئەو واوەی دووەمینیان ڕەش دەکەیەوە واوێک دەهێنی کە واوەکە بریتە لە ناوبەند لە شێوەدا هەر وەکو یەکن لە شێوە باشە. بەڵام لە ڕووی بزوێن و نەبزوێن و جیاوازن. بۆیە لێرەدا ئەگەر ژمارە دوو پاشگری ئەم یاخود ئەمنی چۆتە سەر چوە سەر لەو حاڵەتەی واوی دووەم ڕەش دەکەینەوە واوێکی نەبزوێن دادەنێن کە دەبیتە پیتێکی ناوبەر. با بێ هەندێک تێبینی دەربارەی ئەو بابەتە وەربگرین. تێبینیەکەم دەرێ هاوڵناوی ژمارە ڕێکخستن لە ڕووی پێکهاتنەوە ژمارەکانی یەک تا نۆ هەروەها سەرەگرێکان واتە دە، 20، سەد، هەزار، 10,000، 20,000 ئەوانە کاتێک دەکرێن هاوڵناوی ژمارە ڕێکخستن دەبن بە داڕێژدراو. باشە هەروەها ژمارەکانی تر وەکو 11، 17، 23، 146 هەتا دوایی لێکدراون. قوتابیانی بەڕێز هاوڵناوی ژمارەی ڕێکخستن لە ڕووی پێکهاتنەوە یان داڕێژراوە یانیش لێکدراوە، یانی لەو دوێ زیاترمان نییە. ئەگەر هاوڵناوی ژمارە ڕێکخستن یەکەم، دووەم، سێیەم هەتا دەگاتە نۆیەم و نۆیەمین ئەوانە لەگەڵ چی؟ لەگەڵ سەرەگرەکان واتە دەیەم، بیستەم، سیەمین، چلەمین ئەوانە کاتێک کە دەبن بە هاوڵناوی ژمارە ڕێکخستن لە ڕووی پێکهاتن دەبن بە داڕێژراو، دەبن بە داڕێژراو. باشە بەڵام ژمارەکانی 11، 17، 23، 146 لە ئاخیر ئەوەنە کە لەو بەینەش دێتن کاتێک کە پاشگری ئەم یاخود ئەمیان دێتە سەر دەبن بە لێکدراو واتە دەبن بە دوو وشەی واتادار. ئەوە تێبینێک تێبینێکی تر قوتابیانی بەڕێز هاوڵناوی ژمارەی ڕێکخستن دەکەوێتە پێشی ناوە ژمێردراوەکە یاخود ناوە دیارخراوەکە بەڵام تایبەتمەندی دیکەشی هەیە کە جیا لەگەڵ هاوڵناوی ژمارە بنچی ئەویستن ئەویش تەنها ئەوە نییە کە بکەوێتە پێشی بکەوێتە پاشیشی یعنی هاوڵناوی ژمارە ڕێکخستن هەم دەکەوێتە پێشی ناوە دیارخراوەکە هەم دەکەوێتە پاشی ناوە دیارخراوەکە یاخود ناوە ژمێردراوەکە. ئێ ئەجە چ بکەین؟ دەڵێ ئەگەر هاتوو هاوڵناوی ژمارە ڕێکخستن کەوتە پێشی ناوە ژمێردراوەکە ئەوە پێویستی بە ئامراز دانەپاڵی ی نییە، بەڵام ئەگەر کەوتە دوای ناوە ژمێردراوەکەوە پێویستی بە ئامراز دانەپاڵی ی دەبێتەوە. قوتابیانی بەڕێز تەماشای بکە ئەگەر هاتوو ئەمە هاوەڵناوی ژمارەی ڕێکخستنمان هەبوو ناوێکی لە پێشا لەو کاتەی ئامرازی دانەپاڵی ی لە نێوان ناوەکە و هاوەڵناوی ژمارە ڕێکخستنەکە دادەنێین بەڵام ئەگەر هاتوو هاوەڵناوی ژمارەی ڕێکخستن کەوتە پێشی ناوی، لەو حاڵەتە پێویست ناکە ئامرازی دانەپاڵی ی دابنێ خەڵاس بڕەوە، ئەگەر نا کەوتە پێشی هاوەڵناوەکەی ئەمە ئامرازی دانەپاڵی ی دادەنێ، ئەگەر ژمارەکەی کەوتە پێشی ناوەکەی ئەمە لەو حاڵەتەی ئەو یائەی کە ئامرازی دانەپاڵە دانانێ. تەماشا ئەو نمونانەکە دەڵێ یەکەم کەس هاتمە ژوورەوە، یەکەم چ؟ یەکەم کەس، کەواتە لێرەدا یەکەم ئەوە هاوەڵناوی ژمارەیە، باشە هاوەڵناوی ژمارەی ڕێکخستن لە پاشەوی ناو هاتیە، باشە هاوەڵناو پێشی ناو هات یان ناو پێشی هاوەڵناو هاتیە مامۆستا؟ هاوەڵناوەکە هاتیە یەکەم جار ئەوجە پاشان ناوەکە هاتیە. ئەها ئەوە ناوەکە لە دوم هاتیە. کەواتە لێرەدا ئامراز دانەپاڵ ی دانێن. فەرموو ئامراز دانەپاڵ یمان دانەنا. بۆچی؟ چونکە هاوەڵناوی ژمارە ڕێکخستن کەوتە پێشی ناوە دیارخراوەکەی. بەڵام بە پێچەوانەوە ئەگەر هاتوو ناوەکە کەوتە پێشی هاوەڵناوی ژمارە ڕێکخستنەکەی ئەوە ناو ئامراز دانەپاڵ ی دادەنێ. تەماشا لێرە دەرێ کەسی یەکەم، ئەو یەکەمە باس دەکە باسی کەسی دەکا، کەواتە کەس دەبێتە ناو، یەکەمیش دەبێتە چی؟ یەکەم ئەو هاوەڵناوی ژمارەی ڕێکخستنە. لێرەدا ناکەوتێتە پێشی هاوەڵنا یان هاوەڵ ناکەوتێتە پێش ناوی مامۆستا. یەکەم جار ناوەکە هاتیە ئەوجە پاشان هاوەڵ ناوەکە هاتیە. بۆیە لە نێوان ناوەکە و هاوەڵ ناوەکەی دەبێت چ بکەم؟ دەبێت ئامراز دانەپاڵ ی دابنێم. نمونەکەی خواڕش بە هەمان شێوە یەکەمین شعرم خوێندوە ها یەکەمین پێشی ناو هاتیە لێرەدا یەکەمین هاوەڵناوی ژمارە ڕێکخستنە شعر دەبێتە ناوی دیارخراو پێویست بە ئامراز دانەپاڵ ی ناکە لە نێوانیان. ئەوجا دەبێت شعری یەکەمینم خوێندەوە فەرموو شعر کەوتوتە پێشی هاوەڵناوی ژمارە ڕێکخستنەکەی بۆیە ئامراز دانەپاڵ ی دادەنێین. تێبینیەکی تر دەبێت هاوەڵناوی ژمارە ڕێکخستن لەگەڵ ناوە دیارخراوەکەی دەبن بە گرێی ناوی هەموو ئەرکەکانی ناو دەبینێت کە هەشت ئەرک بوو ئەو هەشت ئەرکەی بکەر بەرکار دیارخەر تەواوکەری بەیاردەی کاری تەواو جێگری بکەر تەواوکەر ڕاستەوخۆی کاری ناتەواو تەواوکەری بەیاردەی کاری ناتەواو هەروەها لەگەڵ نیهادی ئەو هەشت ئەرکەکەی ناوە کاتێک کە ئەمە هاوەڵناوی ژمارە ڕێکخستن و ناوێک دێنە پاڵێکری لەو حاڵەتەی هەردووکیان پێک و دەبن بە گرێی ناوی. تێبینیەکی تر دەڵێ لە زاری کرمانجی سەروو واتە لە بادینی هاوەڵناوی ژمارە ڕێکخستن بەهۆی پاشگری یێ دروست دەکرێت. بۆ نمونە ئێک واتە یەک کە بیگۆڕی لە بۆ هاوەڵناوی ژمارە ڕێکخستن دەبتە چ؟ دەبتە ئێکێ. پێنج دەبتە پێنجێ. ئەها بەهۆی پاشگری یێ دروست دەبێت نەک بەهۆی پاشگری ئەم و ئەمین. ئەوە لە چێ دەر؟ لە زاری کرمانجی سەروو. بەڵام عەینە وەکو زاری کرمانجی خوارو ئەگەر هاوەڵناو ژمارەکە پیتی بزوێن کۆتایی هات ئەوەتە پێویستە ناوبەندێکی لە نێوان ژمارەکە و پاشگری یێ دابنێن بۆ نمونە سێ سێ ئەوە چییە ئەو بە پیتی بزوێنی یێ کۆتایی هاتیە باشە کە دەگۆڕن بۆ هاوەڵناوی ژمارە ڕێکخستن هە ئەو های لێ دێ ئەگەر یەکەو سەر هەر بە کابرا وتم بە عەشوایی داینێ ئەو هالی دێن ئەها سێ ناخوێنێتەوە چکە دوو پیتی بزن بە دوای یەکدا نایەن دێ چ دەکەی دێ سێیەکەی دەنووسی یەکی دادەنێ ئەو جێیەکەی دەنووسیەوە دەبتە چی دەبێتە سێ یێ ئەها ئەو یا ئا دەبێتە یا ئێ چی ناوبەند لە نێوان دوو پیتە بزوێنەکە دادەنرێتن. تێبینیشی تر ئەگەر هاوەڵناوی ژمارە ڕێکخستن پاشگری ئەمی وەرگرت وا باشترە بکەوێتە دوای ناوە دیارخراوەکە باشە بەڵام ئەگەر پاشگری ئەمینی وەرگرت وا باشترە بکەوێتە پێشی ناوە دیارخراوەکە هەر کاتێک کە ئەمە هاوەڵناوی ژمارە ڕێکخستنمان هەبوو بەهۆی پاشگری ئەم دروست کرابوو لەو حاڵەتەی لۆ ئاسان دەربڕین و لە بۆ ئەوەی کە ڕستەکەمان ڕێزمانی تر دەربکەوێتن دەبێ لەو حاڵەتی چ بکەین هەوڵنای ژمارە ڕێکخستن بەهۆی پاشگری ئەم بکەوێتە دوای ناوەکە واتە یەکەم جار ناوەکە بێ ئەو پاشان هاوڵ ناوەکە بێ بەڵام ئەگەر ئەمینی چۆ سەر لەو حاڵەتی عکس دەبتەوە هاوەڵناوەکە دێ ئەو جەواب باشترە لە پاشی ناوەکە بێ بۆ نمونە کەسی یەکەم خەڵات کرا باشتر لۆی بڵێت و یەکەم کەس خەڵات کرا باشە یاخود بڵێ یەکەم کەس خەڵات کرا باشتر لۆی بڵێ کە کەسی یەکەمین خەڵات کرا دەتوانی وە بڵێ بەڵام ڕێزمانیەن ئەوها تەواوترە کە ئەگەر ژمارە پاشگری ئەمی وەرگرت بکەوێتە دوای ناو، بەڵام ئەگەر ژمارەکە پاشگری ئەمینی وەرگرت بکەوێتە پێشی ناوەکەی. ئەوەش تێبینیەکی تر بوو دەربارەی ئەم بابەتەمان. ئەم بابەتەمان تقریبا پەیوەندیان بە بابەتەکەی پێش خۆشیەوە هەبووە، بۆیە وا باشتر کە تۆ لە بابەتەکەی یەکەم شارەزا بی ئینجا بێ ئەو بابەتە بخوێنیت. لێرەدا هاتینە کۆتایی بابەتی هاوەڵناوی ژمارەی ڕێکخستن. تا ڕیکۆردی شیکای ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن سلام علیکم و رحمە اللە و بەرەکاته.